تا لە هەڵبژاردنە پەرلەمانیەکەی عراق نزیک دەبینەوە، ڕۆژ بە ڕۆژ ڕوبەڕووی سەیر و سەمەرەی دیکەی بانگەشەکان دەبینەوە. پێدانی جلی ژێرەوە و سازدانی ئاهەنگ و گەعدە و هەڕەشەکردنیش دێنە سەر خەرمانە زۆرەکەی بێسەروبەری بانگەشەکانی کاندید و لایەنە سیاسیەکان بۆ هەڵبژاردنەکان. ئەمەی دەیبینن دیاری کاندیدێکە بۆ خەڵک تاک و ئێغرایان بکات. بەڵام چ دیارییەک؟ جلی ژێرەوەیان بە باش زانیوە بۆ ئیغراکردنیان بەدەنگدان. ئەمە ژاهەنگ و گادەی کاندیدێکی پارێزگای سەلاحەددینە لە شاری تکریت. ژمارەیەکی زۆری خەڵک بۆ گادەکە داوت کراون و جیا لە خواردنی چەور شاباشیان بەسەردا لێ دەدرێت و گۆرانیشیان بۆ دەگوترێت. خانمەدەم بە هەڕاشەکەی پەرلەمان و سەرۆکی هاوپەیمانی ئیرادەش بە پێدانی موبەریدە بە خەڵک دەیەوێت ئیرادەی خەڵک بکڕێت. وێنەیەکی خۆیشی هاوپێچی موبەریدەکان کردووە. خەڵکیش دەڵێن وێنەکەی خانم حەنان فەتلاوی لۆگۆی موبەریدەکەی داپۆشیوە. ئەوان دەڵێن با کارەبامان پێ بدرێت ئەنجا موبەریدە. ئێرەش هەرێمی کوردستانە. مامۆستا عەرەبەکانی لێرە دەوام دەکەن کۆکراونەتەوە و ئوستاز نافە حسێن بەڕێبەری پەروەردەی ئەمبار لێرەیە هەڕەشەیان لێدەکات. ئەگەر دەنگ نەدەن بۆ و کاندیدانی ئەو پێیان دەڵێت، ئەوا بۆ ڕوتبە و قائیم و فەل و جە و ناوچەکانی دیکەی ڕۆژاوای عراق دەگوازرێنەوە. بەڵام کە خەڵکی عراق هیچ سوودێک لە حکوومەتەکەیان وەم هەڵبژاردنە نابینن، منداڵان سوودی خۆیان لێبینیوە. ئەوان کە بێبەشن لە یاری سەردەمیانە و باخچەکانی یاری کردن، ئەوە تا کارتەکانی دەنگدانی کاندیدان و وێنەکانیان بۆ یاری بەکاردێنن. ئەمەش تاکە سوودە کە کاندیدانی عراقی هەیەم بووە. بلحمة الحبيب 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 بل